ڕێکخراوێکی تایبەت بە ژینگە لە دەڤەری گەرمیان هۆشداری دەدا لە قڕکردنی گیانلەبەرەکێوەکان بە تایبەت ئاسک لە هەندێک لە ناوچەکانی دەڤەری گەرمیان ئاسک لە گەرمیانە هاوارمان کردووە و دووباتیشی دەکەینەوە کە بەرەو جینەسای دەڕوات لەبەرەوەی بە شێوەیەکی زۆر درنددارە زۆر بەوڵاو دەستیان پێ کردووە دادگاکان کەم تەرخەمنکو پێویستزایە نادر پۆلیسی دارستان پەکی کەوتووە بە تەحدید باسی کەم بۆت لە دوو شوێنی گەرمیانە کەم ناوچەی زەنگن و ناوچەی ڕۆغزاییە بە شێوەیەکی زۆر بڵاو ئاس کوژراوە ئەتوانم بڵێن بە نزیکی لە 1995 ئاسکنەوەناوە کوژراوە ئەو دیاردێکی زۆر خەتەرەوە گەن کار بەدەستان و لایەنی پەیوەندەر فریانەکەون جینۆساید و ئینقیرازی ئاسک بەرپابێ لە وڵاتن بەڕێوەبەری فەرمانگەی ژینگەی گەرمیان ئاماژە بۆ دەکا کە لە سنووری خانەقینیش گیانلەبەرەکێوەکان بە تایبەت ئاسک ڕوبەڕووی قڵکردن بۆتەوە هاوکات باس لە پلانێک دەکا کە ژینگەی گەرمیان هاوکاری لایەنە پەیوەندیدارەکان گرتووە تێبەر بۆ پاراستنی گیانی گیانلەبەرە کێوەکان پلانەکە لەوە بینێتەوە یەکەم جار پێشنیاری ئەومان کردووە کە هەڵمەتی ڕاوکردن بە شێوەیەکی کاتی ڕاوبگرێت چکە خۆتان نەزانین جینۆسایتێکی ئەوە هەیە کە لە ناوچەی ئێمەیە بەتایبەت لە شوێنەکانی وەکو شوێنەکانی نزیک لە خانەقینەوە و هەڵمەتی دووهەممان ئەوەیە کە ئەو شوێنانەی کە مۆڵەتی بە خێوکردنی ئاژەڵیان تایە بتوانین بە شێوەیەک بە ڕێنمایەکانیان کە ئێستا بەڕای ئێمە ڕێنمایەکی داوازن بتوانین ڕێنمایەکانی جدیتر و باشتر و ڕێکوپێکتر و زانستی بکەین ڕێگا ئەوەی زانیوە کە ئەوانەی دەستیان کردووە بە قڕکردنی گیانلەبەرەکێوەکان و ئاسکەکانی دەڤەری گەرمیان بە پلە یەکەم بەرپرسانن ئەگەر خۆشیان ڕاستەخۆ پێی هەڵنەسن ئەو ئەو کەسانی کە هەڵدەسن بەکاری ڕاوکردن لەلایەن بەرپرسانەوە ڕاست پێدراون بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان